بەردەوامە بین لەگەڵتان لەم بەشەی پرۆگرامەکە بە چڕ و پڕی قسە لەسەر دیارترین و باوترین ئەو چاکەت و ڕینکۆت و ملپێچ و کڵاوانە ئەکەین کە ئیتر بۆ وەرزی زستان و سەرما و سۆڵە گرنگن. با بزانین جارێ سەرەتا مۆدێلەکان کامانەن کە ئەمساڵ زۆر مۆدێلێتی لە چاوانی پارا چ جیاوازیەکیان هەیە هەروەها ڕەنگەکانیش ئەمساڵ با بزانین چ ڕەنگێک زۆر زۆر باوێتی و چەندە گرنگە ئەو بابەتانە یاخود ئەو چاکەتە ئەو ڕینکۆتانەی کە ئەمساڵ باویانە و مۆدێلیانە چەندە گرنگە لەگەڵ قەد و باڵای کەسەکانە بگونجێ شەرت نییە کە کەسێک بۆ نمونە بڵێت ئەمساڵ مۆدێلی ئەم بابەتەیە بەڵام لەگەڵ قەد و باڵای ئەم کەسەیان نەگونجێ مەرجە ئەم کەسە یەکسەر لەبەری کات و بیپۆشێ یاخود چەندە گرنگە گوێ بینە ئەو بابەتانە تۆ تا چەند گوێی بەوە ئاری شتێک هەڵبژێری چاکەت و ڕینکۆت و ئەمانە کە لەگەڵ خۆتا بگونجێ. ئینجا خۆ هەر هەموو کەس شتێک لەگەڵ خۆیان نەگونجێ خۆرەوە نییە هەڵی کێشێت. نا ئاخر شەرت جاری من وا هەیە گوێی زۆر نایەم کەس هەیە لەبەرئەوەی حەزی لێیەتی جاری وایە لێشی نایە بە سەرێک ڕێ لەبەرئەوەی حەزی لێ. من گوێنیش لەبەر کەم هەر لێم نییە. خوا. پۆزەوە. نابێ خۆ نا نا خۆ بەس خۆکەیانی. بەس خۆی گرنگە یانی بزانی چیە پۆشی. بزانی چی و بەپێی لێت. بۆ نمونە پرسیارێکی تریش بکەین بەڕاستی. بەپێی قەڵەوی و لاوازی بۆ نمونە بەدڵنیایەوە. هەندێک جل هەیە ئەتوانێ لاواز پیشانە بە هەندێک جلیشی حەزەکا پڕ و قەڵەو نیشان دەدا ئەوانەش بۆ خۆی دەوری هەیە وایە بە تایبەتی ئینجا. لە زستانا زۆر بە ئاسانی قەڵەوی ئەشاردرێتەوە ماڵی قەمسەڵە ئاوا بێ کۆتا ئاوا بێ وانییە؟ ئێه ئینجا کەواتە بۆی ئێمە بە وردی زانیاری لەسەر ئەم بابەتە وەرگرین، یەکێک لە دیزاینەرەکانی جلوبەرگمان لەلا ئامادەیە خاتوو بانە فەرەیدون وەڵامی سەرجەم پرسیارەکانمان ئەیاتەوە. خاتوو بانە سڵاو لێبێ بەخێر بەیانیت بێی. باش خاتوو بانە زۆر خێر سپاس بێیت. زۆر خۆشحاڵ بەخێر بووم. بێی خێر بێیت. سەرچاوان. جارێ ئەمەوێ لە ڕەنگەوە دەست پێ بکەم. بۆ ئەمساڵ بە تایبەت بۆ زستانی ئەمساڵ مۆدێلی چ ڕەنگێکە؟ ڕەنگەکان خۆی ئەگەر بێین لەسەر trend ی ساڵەکان بڕۆین شەریکەی Pantone هەموو ساڵێک ڕەنگێک دیاری ئەکا کە بۆ ساڵی بۆ ساڵەکە ئەمساڵ بۆ 2026 ڕەنگی سپیان هەڵبژارد بەڵام سپی زەقەکە نا off-white ش نییە زۆر خۆی بە ئینگلیزی ناوەکەی Cloud Dancer ە ئەو ڕەنگیان هەڵبژاردەوە جا عادەتەن کە ئەو ڕەنگە هەڵبژێردرێ تر خەڵک زۆر بەکاری ئەهێنێ ئەبێ بە trend ی تر ئەگەر جوان بێ جوان نەبێت تر واتە خەڵک لە زۆر ئیستەوە بەدوایە. دەست بکەینە کڕینی شتی سپی. شتی سپی بەڵێ بەڵام سپی زەقەکە نەبێت. سپی زۆر زەق نا. نازانم ئەوەی کە وتی بەڵێ کلاود ئیتر دانسەرەکە ڕەنگەکانی تریش بۆ تەقریبا زستان شیریەکی نازانم بەڵێ شیریە بەڵێ تۆزێک لەو بابەتە ئیتر ڕەنگێکی تر هەیە قاوایەکی تۆخە ئەوە یعنی وا ناوی ئەنێن کە ئەبێ بە ڕەنگی ڕەشی دووەم ما شیری چڵکن وابزانم ئەوە ئەبێ چال لە ناوەڕاستەکەی ڕەنگەکەیە ئەخر هەر بانە. لێک مایەوە چونکە ها Cloud Dancer ڕێک ئەو مانایە گەر شیریەکە ئەزانی بەڵام تۆزێک نە تاریکە نە ئێستا پیشانە بەی نەزانین کامە بەڵێ خۆ بەڵێ تۆزە ئەزانم. پیاو لە ڕەنگا زۆر باش نین من لە تۆ بە سپیە تایبەت زۆر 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 باش باشم نین من لە سپیە بەس ئەرخەوانی تا ئێستا پێم دڵی نازم ڕەنگەکانی تر وتم ڕەنگی قاوایەکی تۆخ هەیە ئەو ڕەنگە لە جیاتی ڕەش بەکاردێت یعنی تۆزە ڕەنگی ڕەش کەمتر بۆتەوە ئەو ڕەنگە قاوەیە بەکارێنن یعنی ئەڵێن ئەبێ بە ڕەنگی ڕەش لە جیاتی ڕەش بەکاریەت. یەعنی باسی لەوە کردووە لەگەڵ سپیا چی قاوەی بەکاربێنی بۆ 2026؟ نا باسی ڕەنگەکان ئەکەم خۆی سپی عادەتەن لەگەڵ هەموو هەموو ڕەنگێکا شتێکا ئەگونجێت ئەگونجێ. یعنی زۆر کێشە بۆ دروست ناکا لە ڕاستە. ڕێکخستنا ڕەنگێکی سەوزی زەیتونیمان هەیە کاڵەکە ئەو ڕەنگەش trend ە maroon ی لە پارەوە هەیە ئێستاش هەر هەیە ڕەنگی ڕەش خۆی هەر ئەساسە بەس تۆزێک کەمتر بۆتەوە ڕەنگی ڕەساسی تۆخ ئەو ڕەنگەش هەر trend ە لە trend ەکانی ساڵە ئەم ڕەنگانەیە کە بەعام لە زستانە زۆر ئەیبینین بەڵام هەنێ دەنگۆ هەیە کە ڕەنگە زەقەکانش یەتەوە ئەمساڵ کە چەند ساڵێک هەر نەماوە ڕەنگی زەق کەس ڕەنگی زەق لەبەر ناکە هەنێ دەنگۆ هەیە کە ئەڵێن لە fashion show کانە دیزاینەرەکان بەکاری ئەهێنەوە کەمەش واکە خەڵکیش بەکاری بێنێتەوە بۆ ژیانی ڕۆژانەی خۆی. باشە بجا با لە چاکەتەوە دەست پێ بکەین یەک یەک بڕۆین جارە مل پێ جارە کڵاو بۆ ئەمساڵ چاکەتەکان کامانە trend ی کورتە درێژە یەخەی گەورەیە بچووکە ئەمانە هەمووی دەوری هەیە قۆپچەی گەورە قۆپچەی بچووک هەموو ئەمانە. وایە لەسەر چاکەتەکان ئەگەر بین لە کۆتەکانەوە دەست پێ بکەین کۆتی زۆر درێژ مۆدێلی ئەوە هاتووە کە تا قاچ بڕوا ئەوەنە درێژ بێ ئەوە مۆدێلی ئەوە زۆر زۆر هاتووە نەخشەیە بۆ کچ ناخشە چونکە پێڵاوی بەرز لەگەڵ یەکە مۆدێلی ئەوە هاتووە لە هەمان کاتیشە مۆدێلی ئەوە هاتووە هەنێ چاکەت هەیە کە لە کەمەرەکەی و زۆر زۆر باریکە بێتەوە بۆی جسمی کەسەکە جوان دەرخات مۆدێلی ئەوەش هاتووە کە فش نییە زۆر باکسەوە قاڵبی جسمی خۆت وەرەگرێت بەڵام هەر درێژ بێت مۆدلی ئەوەش هاتووە کە ئاوە یاخەکەی ئاوا یاخەکەی بەرزەکەنەوە ینی ئەم یاخەیە بە ئاواهی بەجێ ناهێڵن ئەیکەنەوە بۆی ملەکەش بشارێتەوە مۆدلی trench coat مان هاتووە trench coat یەکەم دانەیە لەو سەرەوە. مۆدێلی ئەوە هاتووە بەڵام ئێستا زیاتر مۆدێلی کورتەکەی کە هاتووە کە تا کەمەر درێژە ینی زۆر زۆر درێژ نییە تا خوارەوە مۆدێلی ئەویان هاتووە چاکەتی فەرو فەرو باش ئەرەوەڵا ئەوە زۆر زۆر بانە خان یەک یەک باسییانکەین بۆ منە کۆت و ئەمانە لە بەشێکی ترا باسەکەین ئێستا بەس باسی چاکەتەکەین وێنەکانیش کە لەسەر شاشەن ئێستا بەس ئەم چاکەتە کورتانەیە بۆ ئەم جۆرە چاکەتانە بۆ نمونە کامیان زۆر زۆر مۆدێلێتی بۆ نمونە ئەم ساڵ لە چاو ساڵی پارە چ جیاوازیەک بەسەر هەم مۆدێل باست لە ڕەنگەکان کرد وتمان چۆن و چۆن نییە هەنێ نەخشمان هەیە جیاوازە بۆ نمونە نەخشی حیوانەکان زۆر trend ن بە تایبەتی پڵنگی و ئێستا نەخشی پێستی مانگا هاتووە کە پێشتر زۆر خەڵک بەکاری ناتوە بینی بەس شکم هەبوو بەڵێ ئەوەیە مۆدێلی ئەوەش هاتووە تر ئەوەش بوێری خۆی ئەوێت هەموو کەسێک لەبەری ناکە ڕاستەکەی مۆدێلی ئەوە هاتووە ئیتر بە چەرم بێت بە بە قوماشی شاموا بێت مۆدێلی ئەوانە هاتووە وتمان trench coat ەکانیش بە کورتی هەروە مۆدێلی چاکێتێکی تر هاتووە کە وەکو عبا وایە هەن قۆڵەکەی زۆر فشە و کەمەرەکەی قایشێکی بۆ دائەنێن ئەوە زۆر زۆر بە بڵاوی ئەیبینین و زۆر جوانیشە بۆ هەموو جسمێک تقریبا چونکە قایشی هەیە تر بۆ هەموو جسمێک ئەگونجێت. مۆدێلی چاکەتی سەفاریش هاتووە زیاتر سەفاری خۆی پیاوان بەکاری ئەهێنن بەڵێ زیاتر هی پیاوان بوو بەڵام ئێستا بۆ ئافرەتانیش هاتووەتەوە. فولکا بۆ هەر تۆزێک زیاتر بیبینین وێنەکان ئەمە trench coat ەکەیە ئەمە trench coat ەکەیە با بڵێن درێژەکەی بەڵێ درێژەکەی ئەمە یەکەم دانێکە ئەمە کورتەکەیانە ها مۆدێلی ئەو هاتووە کە ملەکە بەرز دەکرێتەوە بۆ ملی درێژ و کورتوانە هەمووی شارێت بۆ درێژ باشترە طبعا ئەمەش trench coat ە بەس بە کورتی trench coat ینی کۆتی کورت trench ینی چی؟ trench coat خۆی ئەو مۆدلە چاکەتە وای پێ ئەڵێن ئەمەش مۆدلە درێژەکە بەس ئەمە چەند ساڵێکی شەهر هەیە وەنیە تقریبا مۆدی ناڕوە شتێکی زۆر minimal ە و هەموو کەسێک ئەتوانین لە بەریکە باشە ئەم کۆتە درێژانە شێوازی قوماشەکەی پێم وابێ فەرووی نین وانە؟ نا ئەمە فەروو نیە قوماشیە زیاتر هەیە قایشە بەڵێ فەرقیان هەیە مەسەڵەن قایشی سڕف قایش بێ هەموو شتەکان قایش مەبەست چەرم بێ خۆی مۆدلی چەرمەکەش هاتۆتە لە هەنە ڕسمەکانە چەرمەکەشی تایە قوماشی چەرم هەر زۆر مۆدی هاتۆتەوە جا بە ڕەنگە trend ەکانیش بەکاری بێنی هەر زۆر جوانە ئیتر بە trench coat بێ بە چاکەتی درێژ بێ بە چاکەتی ئاسایی بێت blazer بێت ئەوە هەر مۆدە. با باسێکی ئەو trench coat انە بکەین بانە خان لەگەڵ چیا بۆ نمونە بیکەی زۆر زۆر جوان و شیک دەرەکەوی بۆ منە کەسێک ئەوەی هەیە لە ماڵەوە بەڵام ڕەنگە سەلیقەی بەکارهێنانەکەی تۆزێک بەو شێوازە نەبێ کەسانێکی ترێ بینین لەبەر یەکەن زۆر زۆر جوان گونجاندویانە بەیەکەوە زۆر زۆریان لێت بەڵام لەبەری کەسێک ترای بینی هیچ لی نایە و نەیتوانی بیگونجێنە بە شێوازێکی باش تۆکو designer ێک پێمان بڵێ لەگەڵ چیا زۆر زۆر جوانێکێ توانی دەرخەی. بەڵێ یەکەم شت trench coat مۆدێلی زۆرە هەیە زۆر فشە هەیە قاڵبی جسمەکەیە هەیە زۆر درێژە ئیتر ئەبێ ئەو کەسە دانەیەک هەڵبژێرێ کە لەگەڵ باڵا و جسمی خۆیان بگونجێت ئەمە یەکەم شت دوای ئەوە ڕەنگەکەی خۆی عادەتەن هەر ڕەنگە بێجەکانە و ئەمەش زۆر ئاسانکاریەکە بەجدی لەگەڵ هەموو شتێکا ئەگونجێت یان ئەگەر بتەوێت بۆ بە ڕۆژا لەبەریەکەی بۆ شتێکی casual و ڕۆژانە بۆ نمە تەلەبەی جامیعەیە یا هەر شتێکە لەگەڵ پانتۆڵی کابۆیە لەبەری کە تشێرتێکی سپی لەگەڵا بکە و ئەو trench coat ە بکە هەر زۆر زۆر جوانە یان بۆ لەگەڵ پانتۆڵێکی قوماشا لەبەری کە ڕەش و ڕەش و خۆی با بێجی بێت چاکەتەکە و ینی یان هەمووی سپی لەبەرەکە و با ئەو چاکەتە و trench coat بێ بەکوتمان سپی ئێستا مۆدێلە توانێت هەر شتێکی وا بکە. یان لەگەڵ قاوە یانی لەگەڵ هەموو شتێکا ئەگونجێت بە جدی لەگەڵ هەموو ستایلێکا ئەگونجێت. هەستەکەم لەگەڵ موجەسەمە زۆر جوان بێ یانی ئەوەی کە ملارەکان بەڵێ لەگەڵ ئەوەشا جوانە ئینجا گەر بۆ چونە دەرەوەی شەوان بێت ئەهان بۆ مەتعەم بێت و ئەوانە ئەتوانێت لەگەڵ عەزیکی کورتا بیکات لەگەڵ کۆڵانە لەگەڵ پوتا بیکات ئەوەش هەر جوانێکی خۆی هەیە و ئەتوانێت دایخات و هەر قایشەکەش داخات وەکو عەزیەکی لێت لەبەریا. باشە ئینجا ئێستا کاکە ڕێناس با وێنەی کۆتەکانمان پیشان با بۆی بە وردی قسە لەسەر مۆدێلی کۆتەکانی ئەمساڵیش بکەین باسێکی ئەمەمان بۆ بکە خاتوو بانە. کۆتەکان وەک وتم کۆتی درێژ مۆدێلی هاتووە جا ئەو نوع تەنورانەش ئێستا زۆر مۆدیاتەتەوە باریک و درێژە. باشە من هەستەکەم شانەکانیان زۆر گەورەیە وە خۆی مۆدیلە؟ مۆدێلی ئەمە هاتۆتەوە بەڵێ شانی گەورە شانەکە گەورە بێت و کەمەرەکەی باریک بێت. بەخوا ئەمشەو لانێکی لەوە تاقی کردەوەی شانەکەی گەورە بەخوا خۆی مۆدیلە. بەخوا مۆدێلە ئەرەوەڵا ئێستا مۆدێلەکەی هاتۆتەوە. هەموویان شانەکانیان ئێستا ئەمەش زۆر زۆر درێژە لەگەڵ پانتۆڵی کابۆ تشێرتێکی سپیا لەبەری کردووە شتێکی زۆر casual و جوانیشە ئەمەش ئەها بە شێوازێکی داخراوە. جانتاش هەبێ لەگەڵا بگونجێنی؟ ئەی چۆن؟ جانتا لەگەڵ هەموو شتێکا بێ بگونجێنی. ئەی ناکرێ جانتایەکی ئەمە ئەو سوور مۆدێلەیە تا کە پێ باسی ئەکەم ئەها شانەکەی گەورەیە و کەمەرەکەشی زۆر باریکە. ئەمە مۆدێلی ئەم ساڵە؟ ئەمە هەر زۆر زۆر مۆدێلی هاتۆتەوە جا بە چاکەتی کورت بێ یان درێژ بێت. باشە. زۆر جوانیشە بەڕای من جسمەکە جوان دەرەخا. زۆر جوانە. ئەمە بۆ چ جۆرە جسمێک زۆر زۆر جوانە خاتوو بانە؟ کێ ئەتوانێ ئەمە لەبەر کات و بیپۆشێ؟ زەعیفەکان. زەعیفەکان باشترە تەبعەن چونکە بۆ کەسی جسم پڕ بێت تۆزێ ئەها ئەو کەمەرەکەی باریکە لەوانەیە زیاتر focus بخاتە سەر کەمەرەکەی کە پانە ئەو کاتە ئەتوانێت ڕێکەکان بۆ کورت و درێژی کۆتەکان بۆ نمونە ئەو کەسانی کە باڵایان بەرزە لەگەڵ ئەو کەسانی کە باڵایان بۆ نمونە بەرز نیە و تۆزە کورتن چ جۆرە کۆتێک بپۆشن ئەوان جسم و باڵایان جوانتر بۆ دەرەکەن. باڵا کورتەکان باشتر وایە تا ئەژنۆ بێت بۆی تۆزێ ها قاچەکە دەرکەوێت کە قاچەکە دەرکەوێت تۆزێ ئەو effect ە ئەیات کە باڵات بەرزترە و ئەگەر حەزی لە کورتەکەی درێژەکەی کرد ئەتوانێت لەگەڵ پێڵاوی پێڵاوی بەرزا بەرزا بیکا. لەگەڵ ئەم چاکەتە فەرووەکانە هەستەکەم زۆرینی کابۆ بینم کابۆی شالستۆنیش پێم بەڵێ. وابێ هی تەسک ناکرێ لەگەڵ ئەمانە وانە زۆر تەسکەکەش ئەکرێت فەروەکە زۆر گەورە دەرەکەوێت بەڵێ وانە بەڵام لەگەڵ شاڵسۆنەکە ڕەنگە باڵانسێک دروست بکات بەڵێ بەس ئەو پانتۆڵە پانانە زۆر کەس حەزی لێ نییە ینی بۆیە ئەتوانین لەگەڵ باریکەکەیا بیکات ئەو چاکەتە فەروانەش لەگەڵ هەموو شتێک ناتوانین لەگەڵ عەزیا بیکەیت تەنورەیە بیکەیت پانتۆڵی تەسک ئەگەر پانتۆڵی تەسکت کرد پێش باشتر وایە پوتی درێژ لەگەڵا بکەیت چونکە جوان نییە هەمووی تا خوارەوە باریک کالێ لەگەڵا کرێ؟ ئەی چۆن ئەکرێت؟ بەس بۆ وەرزی زستان نازانم کەمتر کالە بەکارێن وەنیە؟ کەمتر بەکارێت بەس هەر بۆ لەگەڵ کابۆشتا هەر جوانە بەکار بێت. دڵنیایەوە ئینجا لەگەڵ بەکارهێنانی ئەم چاکەت و کۆتانەیە خاتووبانە بۆ نمونە گونجاندنی ملپێچەکان چونکە ئیتر ئەچینە وەرزی زستانەوە و پلەکانی گەرما نزمە بنەوە دڵنیام زۆر کەس ئیتر ئەیە ملپێچێک بەکار بێنێت چۆن ملپێچەکان بگونجێنین لەگەڵ ئەو کۆت و چاکەتانی کێمی لەبەریەکەین و هەروە مۆدێلی چ جۆرە ملپێچێکیشە ئەمساڵ؟ okay ملپێچەکان تقریبا مۆدێلەکانیان هەر ئەوەیە کە پان بێت زۆر باریکەکان مۆدێلی ملپێچی زۆر باریک نەماوە تا گەورەتر بێت جوانتریشە و گەرمتریشەکاتەوە ئیتر ئەگەر بینە سەر ڕەنگەکانی ڕەنگی سوور لە من پێچا زۆر بۆ بە trend چکە ئەڵێن هێمای خۆشەویستی وەفایە بە حسابی تر لە social media دەنگی ئاوەتەوە تر بۆیە جوانە یەکێ بەکاری بێنێ هەوە لە خۆی پێچاوە بچێ ئەمەش مۆدێل ئێستاها ناوە بۆ پیشاندانی هینەکەیەتی بەس ئاوا جوانیە لەگەڵ نەخشی ئەم چوارگۆشانە کە خەت خەتە چوارگۆشەیە توانی ئەوە بەکار بێنی چەند ڕەنگێکی تیا بێت کە ڕەنگە trend ەکان بێ بۆ نمونە ئەوەی من هێنامە ئەها ڕەنگی بێجی تیا ڕەنگی سەڵساستێکی کاڵی تیا ئەتوانی عەزێت بکێشی بماننەیتێ ئەوە خاتووبانە؟ ئەبێ ئەو خەتەی کە ئەو نەخشەی کە تیایەتی لەگەڵ چاکەتەکەیا هیچ نەبێ ڕەنگەکە نزیک بێ لە چاکەتەکەوە. بەڵێ بەڵێ. من مەسەلەن یەکێک لە وێنەکانا بینیم هینی قاوەیی تیا بوو چاکەتەکەش قاوەیی بوو زۆر گونجانێکی جوان بوو لەگەڵیا. شتێکی وات هەبێت تقریبا هەموو ڕەنگەکانی تایە توانین لەگەڵ زۆر جلا ڕێکی خەیت نەک یەک جل ها لە تاک ڕەنگەکە باشترە. یان ئێستا ئەمە لەگەڵ بێجیا ئەگونجێت لەگەڵ سپیا ئەگونجێت لەگەڵ ڕەساسیا ئەگونجێت چونکە already هەموو ڕەنگەکانی تایە ڕەنگی پەمەیشی تایە زۆر بەکاڵی جا شێوازی بەکارهێنانی ملپێچەکان هەر ئەوەیە ئاو بیکەیتە ملت و بۆ نمونە تخوا با تاقیکەمەوە یەکجار. جاران ملپێچەکان قاکرا هەر هەر ئاوا بێ بەکار بێنرێ یان. ئێستا هەستەکەی ئەبێ بکرێتەوە گەورە کرێتەوە بەڵێ بەڵێ گەورەکان مۆدێلن ئەتوانی ئاوا داینێیت و ئەشتوانی هەر ئاوا وەکو ملپێچێکی ئاسایی داینێیت ئەگەر جلەکە زۆر سادە بوو توانی هەر ئاوا داینێیت کە ئەمە نەخشدار بێت بۆی ئەها حەرەکەیەکی باتێ و مۆدێلی ئەوەش هاتووە کە دایخەیت هەردووکیان ئاوا گرەیەکی بیت لێرەیە و مۆدێلی ئەوەش هاتووە هەیە ئەیکەن بە قردێلەیەکی گەورە لێرەیە تر ئەگەر یەکی حەز بکات زۆر گۆڕانکاری لە شتەکانە بکات ئەتوانێت بەو شێوازانە بەکاری بێنێ. ئەگەر سوور بێت لەگەڵ هەموو ڕەنگێکا ئەویش ئەگونجێ؟ ئەو بە بۆ مەسە سوورە سوور لەگەڵ هەموو شتێکە ڕێک ئەخەم. خۆت ڕێکێخەی. بەڵێ لەگەڵ سپیا جوانە لەگەڵ بێجەکە جوانە لەگەڵ ڕەنگی پانتۆڵی کابۆ و تشێرتی سپیا هەر زۆر زۆر جوانە لەگەڵ ڕەشیشە هەر زۆر جوانە ئەتوانێت لەگەڵ هەموو شتێکە تقریبان تاقیکاتەوە بەس ئەوەی ڕەنگێکی زۆر زەق لە جلەکەتان نەبێت ئەتوانی سوورەکە بکەی بە ڕەنگێکی زەق لە جلەکە. ئەڵە شلە و برنج وانە خواردنە بەڵام لە جلە شلە و برنج هەیە بۆ نابێت ملپێچ لەگەڵ کڵاوە بگونجێنین یان ملپێچی لابێ لەگەڵ چاکەتا هەر ئەبێت هەموو شتەکان ڕێکخستنێکە سوورم لەسەرا بێ ئەو ملپێچە خەت خەتە نابێ ئەگەر خەت خەت بێت هیچ لە بە ڕەنگەکانی نزیک بێت ئەتوانی ملپێچێکی چزام ئەو کڵاوێکی ئەو زەردە سپیەک وە نیە پەمەیە ئایانی هیچ ئەبێ ڕەنگەکان تۆزە نزیک بن لە یەکەوە بۆی زۆر فەوزا دروست نەبێت باشە اینجا. با باسێکی کڵاو بکەین کڵاوەکان کام جۆرەی کڵاو ئەمساڵ زۆر زۆر باوێتی؟ باشە کڵاوێک هاتووە ئێستا زۆر زۆر مۆدێلێتی لە ڕسمەکانە هەیە ناوی pill box ە نازانم بە ئینگلیزی چی بە کوردی چی پێڵێن بەس کڵاوێکی خڕ و زۆر بچووکە کاک ڕێناز پیشان ئەگەر ڕسمەکەمان پیشان بن ئەمەیان نییە ئەمەش مۆدێلە بەس بۆ کاتی بەفر زیاتر هی ڕووسەکانە بۆ ناو بەفر جوانترەمەیان. ها هەر لەگەڵ چاکەتی فەروا لەگەڵ چاکەتی فەروا بێ واتە مەرج نییە بەس ئەکرێت ئەکرێت بۆ ناو بەفر و شتە ڕێک ڕەنگیش بێ جوانە بەڵێ قژی زەردیش ئەبێ حساب بۆ قژیش بکەی ڕەنگەکەی نانا کڵاوی بێرێتەکان ئەمە هی فەڕەنسەکانە ئەمە هەر زۆر مۆدێلیتی و بەردەوامیش هەیە ئەمە لە هەموو زستانێکە هەیە و زۆر جوانی گونجاندنێتی وڵایمانە هەمان جوانن کچەکان ئەڵێم ها جلەکان ناڵێم. یەکسەر سێرم کردی وتم زام مەبەستە کڵاوەکەیان کڵا هیچ وەڵا لەگە کڵاوەکان ئەمە هەر کڵاوێکیان لەسەر نەهات. جوان وانە خات ئەو کڵاوانە لەو کچانە ژێر من یاری ئەم مۆدێلە کڵاوەش مۆدێلی هاتووە ئە، کە ئاوا لە پێشەوە تۆزە درێژترە ئە، بۆ زستان زۆر جوانە ڕاست ئەمە ئەمەش ئەمەش تازەیە ئەم ئەم ئەمەش شێوازە؟ تازەیە بەڵێ ئەمە زیاتر لەگەڵ قوماشی چاکەتی چەرم و ئەوانەیە جوان چکە ئەو vibe ە ئایا زیاتر هێشتا و کڵاوی تیانەوی کە تۆ هێشتا ئەو نەهاتووە. هێشتا ئەو نەهاتووتە سەری ئەمە کوێیە ئەمەش هەروەکو ئەوەی ترە بەس قوماشەکەی خوریە کڵاوەکە ئەڵێن کچەکە کڵاوەکە دەبەسە ماڵە ئەمە جوانە ئەمە عەیبی نییە ئێ. ئەمە جوانە باشە بۆ ئەم جۆرە کڵاوانە هەر ئەبێ ئاوا بەلاری دابنرێ خاچکە بەڕێکی زۆر جوان نییە تر خۆی مۆدلەکەشی هەر وایە ئەبێ بەلاری دانرێت باشە ئەم مۆدیلە کڵاوەشت زۆر زۆر باوی هاتووە ئەمساڵ جا بە شێوازێکش داری هەر چاوەکو دەردەکەوێ زۆر جوانە پێڵێن bucket بۆ بەڕیتانیەکان یان شوێنەوە لە فیلمەکانە زۆری بین وڵی زانیاریم نییە لەسەرەوە نازانم هەیە زۆر بەس ئەمە بۆ ئەم ساڵ زۆر زۆر بڵاوە بێتەوە بەڵێ ئەم مۆدێلە ئەم مۆدێلە هەر بە جۆرێک چاوەکەش داپۆچ داپۆشێ ئەمەش جوانە باشە ئێستا خۆ پێم وابێ بۆ کڵاو زۆر ئەبێ حساب بۆ چی بکەی لە جلوبەرگەکەیا یانی سا ئەوانە بینی خۆ لەگەڵ خوارەوە هەستەکەی گونجاو نین یانی لەگەڵ یەکا. ئاخر بە پێی جلەکەیە وەکو وتم ئێستا بۆ نمونە ئەگەر trench coat ێک لەبەر کەی لەو چاکەتەی یەکم دانا باشە لەگەڵ ئەم نوعە کڵاوانەیە جوانترە کە ئاوا بەلاری دانرێت ئەگەر چاکەتی چەرم و ئەوانە بکەی جوانترە ئەو ئەو کڵاوە بکەیت کە ئاوا لە پێشەوە درێژترە بۆ نمونە ئاوا لەگەڵ جانتایە ئەبێ چۆن چی بوو ینی جانتا لەگەڵ چاکەت و ئەمانەیە ئەگونجێنرێ یان لەگەڵ چییە؟ سێرە پیاو کە ئەڵێن چی ئەڵێ مەس بۆ نمونە قایشە گونجێنی لەگەڵ پێڵاوە زۆر جار یان قایشە گونجێنی لەگەڵ کراسە یان زۆر جار لەگەڵ قاتەکەیە بۆ ژنان چۆن چۆنیە قایش هەمووی هەمووی قایشە قایش نا بڵێ قایش من باسی ئەمە ئەو قایش بۆستە شتێنە. عەفو زین تخوا جانتا ئەوە ئەڵێ. ئەو کڵاوەیە کە باسم کرد ئەها ئەمە شکڵێکی زۆر سەیری هەیە بەڵام زۆر ئەمساڵ زۆر ئەبێ بە جوانیشە. trend زۆر جوانیشە زیاتر لەگەڵ جلی formal یشا لەبەر ئەکرێت یانی لەوانەی قات و ئەوانەیە ناو زیاتر لەبەر فڕۆکە ئەکرێت ئەوانەی ناو فڕۆکە زۆر ئەم جۆرانە بالضبط بەڵێ بەکارێن وانیە؟ ئەبێ زۆر قژیشی جوانە. لەگەڵا کۆ ستایلێکی زۆر بکرێتەوە جوانە بەڕای ئەبێ من قژیشی لەگەڵا کۆ بکرێتەوە لەوانەیە وانیە؟ زیاتر کۆی ئەکەنەوە جوانتریش وایە ئەڵێن گوارەیەکی گەورە و لە گوێیا بێت لەگەڵ یا و ئاواهی. ئاری هەستەکەم زانیاری باشە هەیە لەسەر شتی خانمان وەنیە؟ نەوەڵا کچەکان جوانن ئیتر منش پرسیار باشم بێت. هی ئەوەیە. لەو ساڵ بینەرانی خۆشەویست سەر ڕەشەم نەکا ئاوم نەکا بۆ وتوتە جوانە من مەبەستم ئەو بوکەڵەکە بوو. بەڵێ بەڵێ. ماڵە ئاو بێ. بەڵێ بەڵێ خۆزانم دەستە خۆش بێ دەست خاتوو خۆش بێ. بانە زۆر سپاس بۆ چیتر ئێوەش. هەیە کە لە بیرمان کرد بێ قسەی لەسەر کەین بۆ مۆدێلەکانی ئەمساڵ بۆ ڕەنگەکان؟ وەڵایی هەموو شتێکمان باس کرد بەس جوابی ئەو پرسیارەم نایەوە دەی. کە بۆ جانتا کەوتت جانتا وەکو وتم ڕەنگەکەی لەگەڵ ڕەنگی جلەکە ئەبێ ڕێکی خەیت باشە. ئیتر جۆری قوماش و شتەکەی مۆدێلی قوماشی شام وا هاتووە بۆ جانتا ئەوەی کە وەکو قوماش وایە و بەس یەک گۆڕانکاری کراوە کە شێوازی هەڵگرتنی جانتا زۆر گۆڕاوە کە هەمووی ئەیخەنە ژێر باڵیانەوە مۆدلی ئەوە نەماوە ئاوا بە دەستکەکەوە بیگریت یا بیخەیتە شانت ئەوە ئەبینی کە زیاتر ئاوا ئەیخەنە ژێر باڵیانەوە ئەیگرن جا جانتاکە گەورە بێ بچووک بێت هەر بەم شێوازە هەڵئەگیرێت ئەو گۆڕانکاریە کە زۆر کراوە. یەک شتی کەش ئیکسسوارات لەگەڵ ئەم چاکەتی درێژ و با بڵێن نیو چاکەتەکان چی پێڵێن کورتەکان ئەبێ زۆر بەکار بێ کەم بەکار بێ چۆن نا چۆن؟ کەمتر چونکە هەر بۆ زستان عادەتەن خەڵک زۆر جلی لەبەرایە کەمتر پێست دەرەکەوێت بۆیە ئیکسسوارە زۆر پێویست ناکا هاوین زیاتر ئیکسسواراتی زۆر بەکارێن بەڵام لە زستانە کەمتر بۆ نمونە بەس گوارەیەک یان سەعات و ئەوانە جوانتر وایە. کەمتر بێت. ئەگەر جلەکە و زۆر سادە بێ ئەتوانی بە ئێکسسواراتێک بەڵێ ئەگەر جلەکە سادە بێ و کاتە پێویستە کا بەکاری بێنی. مەیکەپی کاڵ تۆخ ئەمانە چۆنن؟ زستان عادەتەن مەیکەپەکان کاڵتر ئەبێتەوە چونکە ها دنیا ساردەوەیە ئیتر بەپێی موناسەبەکەشە گۆڕێ. زۆر ڕاستە دەست خۆش بە خاتوو بانە سپاس بۆ زانیاریەکانت ماندوومان کردی دەست خۆش.